دەوترێت بۆ خۆشت یعنی نزیک دەبیتەوە لە هەندێک لایەنی سیاسی وەکو چێ و هەندێک ئیمتیازت بەدەستهێناوە خاوەنی کەناڵی ڕاگەیاندنی لەوێەوە پەیامت هەیە خاوەنی مزگەوتێکی دیاریکراوی خەڵکت لە خۆت کردوتەوە تا بۆ خۆت یعنی کە دەڵێی فرقەی سەلەفیەکان یعنی خەڵکتان هەیە سێ شتت وت باش ئیشارەت بۆ سێ شتت کرد باش یەکەمیان لە مەسئولینی سیاسیەوە نزیکی پێمان خۆشە جەنابت کە بۆیان نووسی بێت یا ئەوان دیاری بکەن ئێمە لە کێ نزیکین بەنا لەوترێت ینی تۆ بۆ خۆت دەزانی لەکۆمەڵایەتی گەورە لەو لایەنانی کە تۆ قسەت هەبوو لەسەر یان لە بەرامبەکە سەلەفی لاپەڕەمان سپیە دائیمەن تەحەدای هەموو ئەحزابی ئیسلامی دەکەم یەک بەڵگەبێننەوە لەسەر ئەوەی سەلەفی بڵێ وەڵا ئیتیفاقی سیاسی و حیزبی و نازانم چی لەگەڵ هەرچی لایەنی حیزبی هەبێت تەحەدایان دەکەم با بیهێننەوە من ئێستا لە سلێمانی دانیشتم وایە بە ئاشکراش پرسیارت لێ کردم ئایا دەڵی تا ئێستاش سەرۆکی هەرێمە وتم بەڵێ سەرۆکی هەرێمە لە سلێمانیش دانیشتوم وایە ئەوەی کە بە دینی بزانم ئەوەی کە بە سەراحەتی بزانم دەیڵێم حیساب بۆ کەس ناکەم و لە کەسیش ناترسم ئیلا خوانە بێ ئەمما بوهتان و درۆ دەلەسەی کەسانێکی ناحەز کە دەیکەن ئەوە لای من هیچ نییە کە دەڵێن وەڵا ئیمتیازاتت پێدراوە مزگەوتت دراوەتێ من شەهادەی دکتۆرام لە عەقیدە و لە بواری ئیسلامیدا هەیە کۆلکە مەلایەکە شەهادەی شەشی ئامادەیی نییە مزگەوتی هەیە یعنی بەو ڕەوایە مزگەوتی هەبێ من دکتۆرام هەبێ ئەوە شانازیە بۆ من و ئیمتیازاتە دراوەتە من کەم مزگەوتم هەبێ چاکەیە لەگەڵ من کراوە چ چاکەیەکە لەگەڵ من کراوە شایستەی خۆمە و مستحەقی خۆمە مزگەوتم هەبێ هیچ منێتیشیش نییە کە حکوومەت لەسەر من بیکە ئەمە خاڵێک دەتوانن پرسیار لە ئەوقافکەن ئایا من دینارێک لەسەر ئەو مزگەوتە وەردەگرم نەخێر لە مزگەوت بوونی من خزمەتکردنی من بۆ مزگەوتی بە 8 فی سەبیل الله دینارێکم نییە حیسبەتەنە ئەوە فەرمانی وەزاریە دینارێکم نییە من لەسەر ئەو مزگەوتەکە وەریگرم خاڵی سێم ئیشارەتت بۆ کرد کەناڵی ئاسمانی ئامۆژگارییە کەناڵی ئاسمانی ئامۆژگاری لەوانەیە بەس جەنابت ئەو ڕاتب و معاشەی کە وەری دەگری بە قەدر هەموو مۆزەفەکانی ئامۆژگاری بێت یەک دانەتان دەکتم لەوانەیە ئیحتیمالە شکۆم پرسیار دەکەم کارمەندانی ڕوودا و چەندیان هەیە کارمەندانی ئەنارتی چەندیان هەیە کە سەیری کەناڵی ئامۆژگاریش دەکەم کەناڵی ئامۆژگاری دەزانی چێکا کارزانگیان بریتیە لە خانوویەکی دووقات قاتی خوارەوەی خاوەنی خانووەکە سوپەرمارکێتێکی گەورەی تێدا کردووە قاتی سەرەوەش خاوەن ماڵەکەی تێدایە لە بەشێکی کەماوەتەوە لە قاتی خوارەوە بریتیە لە کەناڵی ئامۆژگاری ئەو کەناڵی ئامۆژگاریە ئەوەش کە دەیکا ئەو گەنجە بەڕێزانن فی سەبیل الله و چکە دەزانن دینی حەقی ئیسلام بڵاو دەکەنەوە ئەوەیە ئەوجا بێم نەتیشم با پارتی بڵێ من دینارێکم داوە با یەکێتی بڵێ من دینارێکم داوە با گۆڕان بڵێ دینارێکم داوە با ئەحزابی ئیسلامی تەحەدایان دەکەم بڵێن دینارێکمان داوە یا بتوانن ئیثباتی کەن کە لە دەرەوەی وڵات دینارێکم بۆ هاتووە ئەوجا کوا ئیمتیازات ئەو هەموو ڕادیۆ و کەناڵە لە کوردستاندا هەیە هیچی ئیمتیازات نییە پێی دراوە بەڵام ئێمە ڕادیۆی ئامۆژگاریمان هەبوو دایان خست بۆ داخرا کە بەردەوام ڕادیۆی ئامۆژگاری دوعای بۆ پێشمەرگە دەخست ئەوە پرسیار کرێ لە یەکێتی و لە پارتی و ئەوان دایان بۆ خۆتان وەڵامتان دەستکەوت بۆچی داخرا هیچ وەڵامێک نییە بەدوای کەوتین بۆ لای وەزیری ڕۆشنبیری بۆ لای کەس نەما پرسیار دەکەین داخرا هیچی تر نییە چۆن یعنی بەبێ هیچ ڕێنمایی و بەبێ هیچ ڕێنمایی نییە تەنیا وتیان نابێت پەکستان خست و بۆ بواری ئەمنی باش نییە کام ئەمنیە ئەو ئەمنیە کە دوعا بۆ پێشمەرگە دەکا ئەو ئەمنیە کە دوعا یعنی دائیمەن قسە لەسەر داعش دەکرێت و لەسەر دوتیژی دەکرێت و داخرا ئەگەر ئێمە لەگەڵ حزبی سیاسی و سوڵتە بین ڕادیۆی ئامۆژگاریمان لێدا دەخەن